حكومتي فيدرالا غيرتا كوتا يما غا مستحقات اداره اي فارزغاكا و بودجي فترو دولار رواني كركبناكات او هلوستي تونديان برامبر بحكومتي عراق دبيت داوش لكن لجنه شي هاوبش لاداره و انجمني فارزغاي كركوك في بهندريو بچنا بغداو لقال نيونري كركوك او بابتا يقلاب كانو مستحقات دارايو بودجو پترو دولار بو پارێزگای کەرکووک ئەو دوو پرسەیە ئیدارە و خەڵکی کەرکووشی تووڕە و نیگەران کردووە بەو پێیەی ماوەی چەندین مانگە تەنها دۆلارێکیش نەنێردراوە بۆ شارەکە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش دەڵێن ئەمەی حکومەتی بەغدا بەرامبەر بە کەرکووک دەیکات شتێکی ناعەدالەتیە ئێمەش تا کۆتایی مانگی نیسان چاوەڕێی ناردنی پارە دەکەین ئەگەر نا هەڵوێستی دیکەمان دەبێت و ئیمزا کۆ دەکەینەوە وزیری دارایی دهێنینە پەرلەمان و لێپرسینەوەی لەگەڵدا دەکەین و هەموو هەوڵێکمان دەخەینە گەڕ بۆ کۆتایی هێنان بەو شێشە و گرفتانەی ڕوویان لە کەرکووک کردووە لە مانگی دووی ساڵی رابردووەوە یەک دینار بۆ لە بودجەی پترۆ دۆلار بۆ کەرکووک خەرج نەکراوە و ماوەی زیاتر لە هەشت مانگ نۆ مانگە بودجەی پەرەپێدانی هەرێمەکان تەنمی ئەقالیم بۆ ئەم شارە خەرج نەکراوە ماوەی ساڵێ زیاترە ئەم پرۆژانەی کەرکووک پرۆژە بەردەوامەکانی کەرکووک بەردەوامن ئەوەش بەهۆی هیمەتی بەڵێندەرەکانی کەرکووکەوەیە کە لەسەر حسابی خۆیان نەیانێشتووە پرۆژەکان رابوەستێ کەرکووک بووەتە قوربانی لە نێوان هەرێم و بەغدایە ئێستا وزارەتی دارایی حکومەتی عێراق وەزیرەکەی کوردە بریکاری وەزیرەکەی کوردە موفەتیش عامەکەی کوردە واتە دەسەڵاتی وزارەتی دارایی بەدەست کوردەوەیە ئێمە پرسیاری ئەوەمان لا دروست بووە بۆ ئەم فشارە چی لە نێوان هەولێر و چی لە نێوان بەغداوە لەسەر کەرکووک دروست دەکرێ و تا ئێستا کەش ئەگەر بێدەنگیمان لێکرد بێت لە ئیستا بەدۆوە بێدەنگی لێناکەین و ئێمە بەڕێکەوتی نابینین ئێمە بە سیاسەتێکی پەیڕەوکراوی ئەبینین چی لە هەولێر و چی لە بەغداوە بۆ فشارخستن لەسەر کەرکووک و ئیدارەی کەرکووک و کەرکووکەکان ئێمە چەند جارێک لە وەزیری دارایی دەمان داوا کردووە کە بەڕاستی خۆشی ئەتوانێت سەلاحیاتی هەیە هیچ نەبێت بڕێ لەو پارەیە بنێرێت کە دۆلارێکە بۆ بەرمیلێدان راوە نەک پێنج دۆلارەکە و یان دوو دۆلارەکە بەڵام تا ئێستا نەنێراوە ئێمەش هەتا سەرمانگ وەک ئەندامانی نوێنەرانی عێراق نوێنەرانی کەرکووک هەڵوێست چاوەڕێیەکەین هەتا سەری مانگ دوای سەری مانگ هەڵوێستی ترمانە بێ بە کۆکردنەوەی ئیمزا بۆ بانگێشتکردنی وەزیر ئیستیفافەکردنی بۆ وەزیر بۆ ڕوونکردنەوە بەڕاستی قات قابیل قبوڵ نیە ئەندامێکی دیکەی ئەنجومەنی نوێنەران داوا لە ئیدارە و ئەنجومەنی پارێزگا دەکات لیژنەیەکی هاوبەش پێک بهێنن و بەچنە بەغدا و لەگەڵ ئەندامانی ئەنجومەنی نوێنەراندا شەڕی بەدەستهێنانی مستحقاتی دارایی شارەکە بکەن و کۆتایی بە کێشەی بودجە و پترۆ دۆلار بهێندرێت ئێمە وەکو نوێنەرانی کورد و بە تایبەتی لیستی یەشێتی نیشمانی کوردستان لە بەغدا بێدەنگ نەبووینە چەندین جار داوامان کردووە لە حکومەتەکەی بەڕێز حەیدەر عەبادی کە سەرفی مستحقاتی پارەی کەرکووک بکرێت چونکو کەرکووک ڕۆڵ و دەوری زۆر گەورەی هەیە لە موازنەی ئیتیحادیدا بۆیە دەبێت سەرف بکرێت و سەرف نەکردنی کێشەی ئیداری و ئەم شارە دروست کردووە حرمانکردنی زیاتر لە 6000 مۆزەفی پترۆ دۆلار خۆیان و کەسوکاریان کە ماوەی چوار مانگە پارەیان وەرنەگرتووە بۆیە لەم کەناڵی جەنابتانەوە پێشنیارم بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک و بۆ پارێزگای کەرکووک لژنەیەکی هاوبەش لە ئێمە و لە ئەوان دروست بکرێت و بێنە شاری بەغدا پێکەوە داکۆکی بکەین شەڕی وەرگرتنی مستحقاتی پارەی ئەم شارە بکەین ماوەی چەندین مانگە بەغدا هیچ بڕەپارەیەکی ڕەوانەی کەرکووک نەکردووە ئەمەش کێشەی بۆ پرۆژەکان و پێدانی موچەی فەرمانبەرانی پترۆ دۆلار دروست کردووە و ئەندامانی کەرکووک لە لیستی سەوز لە ئەنجومەنی نوێنەرانیش ڕایدەگەیەنن ئەوان تا کۆتایی ئەم مانگە چاوەڕێ دەکەن ئەگەر نا هەڵوێستی دیکەیان دەبێت لە پێناو چارەسەرکردنی کێشەی بودجە و پترۆ دۆلار شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک